بەو دیمەنەی کە ئێستا لەوانەیە بتوانن بیبینن ئەگەر بەشێکیشی هەرچەند لەوانەیە ئێستا ئێوە بینەری بن بۆتان دەرکەوتووە کە میوانی یەکەمی بەرنامەکەی ئەمڕۆمان پاسکیل سوارێکە کە گەشتی کردووە بە زۆرێک لە ناوچەکانی کوردستان لەگەڵیشا وەکو یاریزانێکی پاسکیل سواری خۆی زیاتر گرنگی داوە بە وەرزشەکە خۆی زیاتر باسی گەشتەکانیمان بۆ کات باسی ئەوەی کە بۆ نمونە وەکو یاریزانێک چۆن ئەزموونی وەرگرتووە و بەوەی کە زیاتر لەسەر ئەم وەرزشە پڕ لە چێژە زانیاری وەرگرین، ئەڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان بەڕێز کاک شکار عەبدولجەبار کە بەڕێزیان بە هەمان شێوە کە ئاماژەم بۆ کرد پاسکیل سوار و یاریزانی ئەم وەرزشەشن. زۆر بەخێر بێی کاک شکار بەخێر بێی بۆ بەرنامەکەمان. بەیانی باش کاک شکار زۆر بەخێر بەیانی بێی ئێوەش باش سپاس. زۆر سپاس بۆ ئەم بەرنامە جوانەی ئێوە. زۆر سپاس بۆ ئەم دەرفەتەی کە بە منتان بەخشی. زۆر تکایە بەخێر بێیت. خۆشحاڵ ئەبین مەمنون بە سپاس. ئامادەبوونت. پێمان بڵێ لە کەیەکوە دەستت کردووە بە پاسکیل سواری و چ بەشگەلێکی پاسکیل سواریت هەتاکو ئێستا تاقی کردووەتەوە؟ من سەرەتا لە ساڵی 2013 وانێ تاوەکو 2014 دەستم کردووە بە پاسکیل سواری یانی لەو کاتەوە بە بەردەوامی پاسکیل بەکارێنم هەم بۆ کاروباری ڕۆژانەم و هەم زایدەن. واتە بۆ دەرەوە چوونەکانیشت هەر بۆ ئەوەیە؟ چوونە دەرەوە و بۆ ئیش و کاری ڕۆژانەم لەو کاتەوە بەکارم هێناوە بەڵام وەکو بەشداریکردنی بتوڵە لە ساڵی 2019 بەشداری یەکەم بتوڵەم کرد کە لە شاری سلێمانی بەڕێوەچوو پێشبڕکێی پاسکیلی شاخەوانی بوو لە شاخی گۆیژە و کە توانیم پلەی دووەم بەدەست بێنم بە جیاوازی چەند چرکەیەک لەگەڵ پلەی یەکەما. زۆر باشە کەواتە پاسکی سواری پێشتر پێش ئەوەی تۆ بچیتەوەی کە لە شاخەوانیا تۆ پاسکی سواری بکەی ئەبێ پێشتر ئەزمونێکی زۆر باشی هەبێ لەگەڵ پاسکیلا چەنێک پاسکیل سواریو کرد ئنجا دوای بڕیاری ئەوە کە بچیتە شوێنە بەرزەکان چکەی بینی لە زۆربەی گرتە ڤیدیۆکان ئەوانەی کە لە یوتوب یان لە تۆڕە کۆمەڵایەتەکان بێ ئەو کەسانی پاسکیل سوارن کە ئەچن بۆ چیا بەرزەکان و ئەیانێ لێیەوە بێنە خوارەوە ئەمەش بۆ خۆی لە خۆیا بێ ئەزمونێکی باشە هەبێ تۆ چۆن ئەم ئەزمونە کۆکردەوە ئنجا بڕیاری ئەوەت دا؟ سەرەتا پێش هەموو شتێک کاتێک کە تۆ بڕیاری ئەبی بە یاریزانی پاسکیلی شاخەوانی پێویستە حەز و خولیایەکی تایبەتت هەبێ بۆ ئەو وەرزشە و پاسکیلێکی تایبەت هەبێ بە پاسکیلانی کە لەم وڵاتی خۆمانە لە شاری سلێمانی و شارەکانی تری هەرێم بەوانە ناکرێ و ئەبێ سەرەتا ئەزمونێکیش هەبێ یانی بۆ نمونە لە شوێنی مامناوەند خۆو تاقی بکەیتەوانێ لە خۆ ڕابێنی چەند ڕاهێنانێک هەیە بیکەی چەند تەکنیکێک هەیە فێر بیت ئینجا توانی چونکە بچیتە سەر. کەسێکی ئاسایی کە بڵێ پاسکیل لێخوڕێ ناتوانێ یەکسەر بڕواتە وێ و لە شاخێکەوە بێتە خوارەوە چونکە بە دڵنیایەوە لەبەر ئەوەی کە زۆر مەترسیدارە بەڕاستی بە یانی تاکید. زۆر جار تۆ بە پیاد بە پێش ئەڕۆی ئەبێ زۆر ئاگات لە خۆ بێ هەندێ شوێن بەرزی و نزمی زۆری تێدایە بەڵام ئەوەی کە ئێمە بینیومانە لە ڕێگەی ئەو پارچە ڤیدۆانەشی کە تۆ خۆت هەر ئەم ئەنجامەی لە شاخەکان ێیتە خوارەوە چەند پارچە ڤیدۆیەکیش بڵاو ئەکەیتەوە کە پەیوەندی بە ژینگەوە هەیە ئەمانە چی لە تۆ کرد بۆی کە ئەو شوێنانەی کە ئەچی ئەم ڤیدیۆیانەش بگری کە کۆمەڵێک هۆشیاریش بڵاو کەیتەوە. خۆی بە تاکید هەموو وەرزشێک چەنێک چێژی هەیە چەنێک سوود بەخشە لە هەمان کاتا ئەگەر بە باشی بەکاری نەیەنی زیانی خۆی هەیە وەرزشی پاسکیل سواریش بێبەش نەبووە لەوە تۆ کە لە شاخی تەخوارەوانێ لەو شوێنە بەرزانەوانێ بەناو ئەو هەموو چاڵ و چۆڵی و ڕەگی دار و ئیتر شوێنی بەرزایە چ جاری وایە ئاوی لێیە قوڕاوە بەفراوە کەوتنیشی تیایە بەڵام ئیتر ئەکەوێتەوە سەر ئەزموونی خۆ بۆ بابەتی ژینگەش پاسکیل هیچ پاشەڕۆیەکی زیان بەخشی نیە هیچ مادەیەکی زیان بەخشی نییە تاوەکو ژینگە پیسکا دۆستی ژینگەیە و هەروەها بۆ تەندروستی خۆشت زۆر زۆر باشە. ئەو پاسکیلەی کە ئەیبەی بۆ شاخ ئەمەی ئەو لاوەی وایە؟ بەڵێ بەڵێ ئەم جۆرەیان ئەمە پاسکیلی شاخەوانی پێوترێت لە جۆری ئیندرۆ بڕاندی کانیۆنە یەکێکە لە باشترین بڕاندەکانی پاسکیلی شاخەوانی لە جیهانا توانم بڵێم لە پێنج باشترین بڕاندەکانە لە هەموو جیهانا نەک لە بڵێی تایبەت بێ بە وڵاتێک یان بە شارێک. ئەم پاسکیلەی کەیان من زۆر بینیومە لە پێشبڕکێکانا بەکارئەهێنرێ. بەڵێ ئەمەیان بۆ پێشبڕکێی سەر جادە بەکاریەت پێشبڕکێی دوور مەودا کە مەودایان زۆر زیاترە لە 120 کیلۆمەتر هەتا هەنێ جار ئەگاتە 220 کیلۆمەتر بۆ 250 کیلۆمەتریش. باشە تۆ بۆ دەرەوچوونەکانیشت ئەوەی کە ئیش و کاری ڕۆژانە ئەمەیان ئەبەی وایە یان پاسکیلێکی تریشت هەیە بۆ ئەوە؟ بەڵێ خۆی ئێستا ئەمە تایبەتە بۆ پێشبڕکێی ئەم جۆرە پاسکیلانە ئاسایە توانی ئەمانەش بۆ ئیشی ڕۆژانە بەکاربێنی بەڵام بێجگە لەمە پاسکیلێکی ترم هەیە کە شتێکی ئیحتیادیە ئەوە بۆ ئیش و کاری ڕۆژانە و چوونە ناو بازاڕ یان شتێکی ئیحتیادیە. زۆر باشە بێینە سەر پێداویستیەکانی کە لە ڕووی کڵاو و ئەمانەی کە ئێستا لە سەر مێزەکەی ئێمە دانراوە و هێناوتە ئەبێ چی و چی و پێ بێت بۆی کە بۆ ئەمەی پێشبڕکێکە چی بێ بۆ ئەوەی شاخەوانێکە چوک بێ چونکە ئەوەی شاخەوانێکە بێ هەندێ لە پێداویستیەکان کە بۆ خۆت بەکارێنی پارێزەر بێت بۆی کە توشی بە گرفتێکیش تاکید بە بوویت تاکید. بۆ نمونە سەرت جومگەکانت یاخو ئیسکەکانت زیانی زۆر پێ نەگات. هەردوو بەشەکەمان پێ بڵێ کە چی پێویستە. زۆر باشە بۆ مەسەلەی پاسکیلی شاخەوانەکە ئەمەیان تۆزە سەرکێشی زیاتر تیایە ئەگەری ڕوودانی نەخوازراو زۆر زیاترە وەک لە پاسکیلی سەر جادەکە کە پێویستە تۆ مەمەزبوتی ئەو هاتنە خوارەوەی بکەی لە شاخ یان ئەو چالاکیە لە شاخ ئەنجام بەی وتمان بۆ جۆری پاسکیلە شاخەوانەکە جۆرە کڵاوێکمانە پێی ئەڵێن full face کە هەموو سەرە دابپۆشێ لە بەشی ئەم سەرەوە. کڵاوەیانە کە لە پێشەوەیە. ئەو کڵاوەی پێشەوەی عەینەکە سەوزەکەی پێوەیە کە ئەوە هەموو بەشی سەر و زائیدەن ئەمانەو هەمووی دابپۆشێ یانی هەرچۆنێ تۆ بکەوی هیچ زەرەر و زیانێک بە بەشی سەرەوە ناگا بە ملێ بە سەرە و هەروەها پێویستە پارێزەری ئەژنۆ کە ئەوە تاوەی لای بەرامبەر خۆمان دەستکێش لەگەڵ پارێزەری ئەنیشکانە ئەوانە زۆر زەرون لە کاتی هاتنە خوارەوە ئیتر لە هەر حاڵەتێکا تۆ بکەی ئەگەر بە شێوەی زۆر سەختیش بێت پارێزگاریکی باشت لێ ئەکەن و هیچ زیانێکی جەستەیی پێ ناگا. باشە ئێستا لێرە کەرەستەیەک هەیە ئەگەر پێمان بڵێی ئەمە چییە؟ ئەوە عەفو. سەرکۆ با ئێمەش هەستین لەگەڵ کاک ژیار بۆی کە بۆی بەرچاو لەوانەیە ڕوونیەک هەیە بۆ هەندێکیان ئێمە بینەرەکان. زانیاریمان لەسەری نەبێت. ئەمە کاتێک کە ئێمە بۆ منە گەشتێک ئەکەین یا ئەچینە دەرەوەی ڕێگەی شار بەم پاسکیلانە یاخود بە جۆری gravel bike کە بەداخەوە ئێستا لێرە بەردەست نییە نەمتوانی هەر سەیارەکە جێی دوان بۆ ئەوانێ ئەگینا هەمان بۆ ئەویش کاتێک کە ئەچیتە دەرەوانێ پێویستە تۆ مەجموعەی شت هەبێ پێو بێ بۆ حاڵەتی نەخوازراو تایە پەنچەربوونێکە کەمبوونەوەی هەوایە ئەمە پەمپە کەمترین شوێن ئەگرێت و ئەتوانی تۆ گەر پەنچەر بووی یان تایە و کەم هەوا بوو لە ڕێگەی ئەموانێ ئیشی خۆتی پێ چاک بکەیتەوانێ وە زایدەن ئەم جانتا بچووکەش ئەم جانتا بچووکەی کە ئەو سپیەی لەویایە ئەمە چەند پێداویستیەکی تیایە. لە جێی عەینەکە چێ بەڵام وا دیارە کەرەستەی جیاوازی تیایە. ئەمە چوپێکی زیای تیایە ئەم جانتایە. چوپێکی زیایە لەگەڵ پەنچەریەک و دوو تالیبەرە بۆی بتوانی کە گەر پەنچەر بوو چوپەکەت تایەکە دەربێنیت و یەکسەر ڕاستەوخۆ لە ماوەی دوو دەقەیەکا بتوانی چوپەکە بگۆڕی. زۆر باشە جل و بەرگەکانی ئەوەی سامانی کەی بینین با سەرەتا لە ئەم پاسکیلی سیباقیەکەوانە دەست پێ بکەین. باشە. ئەم جۆرەیان هەتا جلەکانێ. فەرموو گەر بێیت ئێرە بۆی هاوکاران زیاتر. ئەم جۆرەیانە پێ ئەڵێن road bike. باشە. ئی سەر جادەیە ئەبێ جلەکانی هەتا بتوانی تەسک بێت بۆی چونکە ئەمانە تیژڕەوترن خێراترین سورعەتیان لە سەعاتێکا 50 تا 60 کیلۆمەترە جلەکانی هەتاوەکو تەسک بێ بنووسێ بە جسم تەوانێ خێرایەکە زیاترە بێ هەوا کەمترێ گرێتەوانێ هەوا بڕە ئەمەشیان ئەگەر نیشانی بینەرانی بەین. باشە ئەمانە جارێ ئەمانە پەیوەستە بە پاسکیلی پێشبڕکێکەوە دوایی باسی ئەوە سیباقەکەوە بکەین کە بۆ بەڵێ شاخەوانیش. ئەمەش کڵاوەکەیەتی کە زۆر زۆر پێویستە هەموو پاسکیل سوارێکی تر لەناو شار بێ یان دەرەوەی شار بێت یاریزان بێت یاریزان نەبێت پێویستە کە کڵاو بەکار بێنێت. ئەو پارێزەرێکی زۆر ئەو باشە بۆ پارێزەرێکی زۆر کەوتن و باشە من شتانەی خۆم زیانێک بە سەرت یەک دوو ناکەوێت. جار تووشی ڕووداو بووم کە سەیارە لێی یاوم لە سوعەتێکی زۆر زۆرا بەڵێ. یانی یەکەم شوێن کە بەر بوومەتەوانێ سەرم بووە بەڵام بە حوکمی ئەوەی کە کڵاوم بەکارهێناوە پارێزەرم پێ بوو هیچ دەستکێش و گرفتێکی بۆ عەینەکم دروست نەکرد. سوپاس بۆ خوا هیچ گرفتێکی بۆ دروست نەکردم دەستکێشیش زۆر زۆر زەرورە بۆ کاتی پاسکیل سواری جاری وایە تۆ ئەکەوی بەدەست خۆت ئەگریتەوانێ ئەگەر شتێکی باشە پارێزەرێکی باشە پێ نەبێ ئەمانە عەزێتی پێیە عەینەک لەگەڵ کڵاوەکەیا زۆر زۆر زەرورە بۆ ناو شار بۆ دەرەوەی شاریش جاری وایە تۆ لە دوای سیارەیەکەوە ڕووی وردە بەرد هەڵەیە زیخ هەڵەیە یان لە ڕێگە دەرەوەی شارەکانە مێشولەیەک بێت شتێک بێت بێتە ناو چاوتاوانێ و گرفتێکی زۆر گەورە بۆ قسەکان ناتوانانی بەردەوام بیت ئەمە بۆ پاسکیلی سیباقەکە ئەمانە بەمێ من ئەمە جلوبەرگی. ئەمەیان هی ئەم پاسکیلە شاخەوانی ئەمانە جلوبەرگی enduro ن یاخود هی downhill ئەمە بە پێچەوانەی سیباقەکەوەیە ئەمەیان فشە و فراوانە لەبەرتا وا جوانتر لە کاتی هاتنە خوارەوە. ئەمە شۆرتەکەیەتی. ئەمە هەر براندی فۆکسن ئەم دوانە کە هەمان براندی ئەو پاسکیلانەیە کە دەبڵی ناوەڕاستی لەوەیە زۆربەی شتەکان دروست ئەکات. زۆر باشە ئەمە پارێزەری ئەمە پارێزەری ئەژنۆکانە بەڵێ ئەمە زۆر زەرورە. ئەمە لە هەردووکیانە بەکار دێ یان نا بۆ ئەم ئەبێ تایبەت نا نا ئەمەیان تایبەتە بەس بۆیان بەس بە جۆری پاسکیلی شاخەوانی بەڵێ بەڵێ لەبەرئەوەی تۆ کاتێ سەرکێشێکی یتە خوارەوانە جیاوازی هەیە وەک لەوەی لە جادەیەکی تەختا تۆ پاسکیل لێ بخوڕی ئەو شوێنەی کە یتە خوارەوە نازانی بەردی لێیە داری لێیە یان هەر شتێکی کەی لێ بێ تۆ ئەگەر شتی باشت پێ نەبێت دەستکێشە لە دەستا نەبێ یاخود پارێزەرێکی باشت پێ نەبێت زیانێکی زۆرە پێ ئەمەش دەستکێشەکانە ئەوەش دەستکێشی ئەم پاسکیلە شاخەوانەکە ئەمەیان وەکو ئەمە نییە وەکو ئی سیباقەکە باشە بەس ئەو کڵاو ماوبایش بێنی ئەرێ وەڵا با ئەمەیان هەمووی باس نیو بکات پەنجەیە ئەمەیان زۆر تایبەتمەندترە. بەڵێ. ئەمەشیان یاری پاسکیلی شاخەوانیە. ئەمە عەینەکەکەی جیایە یان بە خۆیەوەتی یاری؟ نا ئەمە عەینەکەکەی بە دەست خۆتە. بە دەست ئەها خۆتە. خۆی کە خستووە. پێوەی کەی. باشە. جاری وایە لە شوێنێکا ئیتە خوارەوانێ گەرمە. ئیتر کە ئەمەو کردە سەرت بێگومان ئەمە زۆر بەڵێ. باشە. قورس ئەمە نییە لێرەوانە. سەرکۆ؟ زۆر کێشیشی زۆر زۆر کەمە. نا نا کێشی ئەمە کەمە با هیچ بینەرانیش کێشەیەکە ببینن. بۆ دروست ناکا ئەمەی بۆ. چۆن دادرێتەوە کاک شکار؟ ئەوە دانادرێتەوە. دانادرێتەوە یانی ئەمە دا نایەتە بەر دەموچاوی خۆت؟ نا نا نایەتە بەر باشە. چاوی خۆ ئەمە لە هەنێ شوێنا کە ئیتە خوارەوانێ جاری وایە خۆ بە تاقی تەنیای لە شاخی ئیتە خوارەوانێ پێویست ناکا ئەو عەینەکە بەستیت بەڵام تۆ بۆ نموونە جاری وایە دوو پاسکیل سواری سێ پاسکیل سواری ئەوەی پێشەوە کە ئەڕوا ئەگەر بۆ بەرچاو ڕوونی بینەرەکان ڕوونی کەینەوانێ بەرد هەڵەیە پاسکیلی پێش خۆ هەتا بەردی زۆر گەورەش چونکە ئەمە باشە. تایەکانی ئەم دانانەی گەورەترە. گەورەترە. ئەمە کە بەناو شوێنێکا ڕوا بەردەڵان بێ یان زیخی تیابێ هەڵیەگرێ و فڕێیاتەوانێ. باشە. ئەو کاتە پێویستە تۆ عەینەکەکە بەکار بێنی. بۆی کە بەرگری لە هەم چاوت لەبەر بکرێ. شتێ نەچێتە چاوتەوە هەم زایدن لەبەر تەپ و تۆز. باشە. چونکە تۆ پاسکیلێک بەس کە دوان تۆ لە پێشتەوە شاخەوانیت بڕوا. کرد گرنگە هەموو کات بەکاری بێنی. هەموو کات هیچ ئەوەی بەکاری نێنی. ئەمە ئا. کاتێکە بەکاری نێنی خۆ بیت ئاوای لێ ئەکەی. عەکسی ئەکەیتەوانێ ئەمە هێنی تەیەرە و ئەمە ئەبەیتەوە پێشەوە بۆی ڕێو لێ نەگرێ یاخود دەیکەیتە ڕاستە. مل یان ئەیکەی بە شوێنێکی ترەوانێ. باشە لە زستانان هەتاکو جەستەتان گەرم ئەکەن چی بەڵێ. ئەکەن چونکە جل و بەرگەکانتان واش نیە کە زۆر لە گەرماکە داتان پۆشێت وە ناشبێت چون ڕێگریتان لێکا لە جوڵەکانتان. خۆی زیاتر بە زستانانە ئێمە کە تەمرینی ئەم جۆرانە ئەکەین هەر پێنج دەقەی یەکەم تا دە دەقەی یەکەم تۆزێ کێشە بۆ دروست ئەکات ئەویش تا جسمە گەرم بێت لەگەڵ گەرمە بێت لەگەڵ سەرماکەیا ڕا ئیتر دوای هیچ کێشەیەکی نیە هەر ئەم جلانەش لەبەر ئەکرێ یانی شتی زیایە نیە مەگەر بلوسە تەسکەکان یەک دانە لەوانە لە ژێرەوە لەبەر کەیش ئەگەر جەوەکەی زۆر زۆر سار بێت ئەگینا هیچ شتێکی کە لەبەر ناکەی. زۆر باشە دەست خۆش بێ فەرموو کاک شکار زۆر بۆی کە سوپاس دەستی ئێوەش خۆش. کۆمەڵە پرسیاری کە بکەین لەوەی کە هەموو ئەم تایبەتمەندیانە بۆ هەردوو جۆری پاسکیلە کە هەمووی شاخەوانی هەمۆشی کە لەسەر شەقامەکان بۆ پێشبڕکێ بەکارەهێنرێ بەشداری کردنی تۆ لە لە پێشبڕکێکانە هەم ناوخۆی دەرەوە چی بۆ بەش ئەوەی کە تۆ بەشداریت تیا کردووە بتوانی ئەوەی ئەو ئەزموونەی هەتە لە پێشبڕکێیەکا بیخەیتە ڕوو. خۆی من سەرەتا کە دەستم پێکرد باشە. زۆر زۆر دەمێ بوو یانی ئەو کاتی کە من دەستم پێکرد کەم کەس هەبوو ئەو وەرزشە بکات یان هاتنە خوارەوە لە شاخ بکات من لە شاخی گۆیژە زۆربەی کاتەکان تەمرینمە کرد یانی حەز و خولیایەکی زۆر زۆرم بۆی هەبوو هەر لە مناڵیەوانێ ئیتر ئەوە بوو لە 2019 مەجموعەی هاوڕێم ناسی من ئەو کاتەش هەر بە پاسکیلەکە هاتوچۆمە کرد باشە. دانەیەکیان پاسکیلەکەی بینی لە شوێنی ئیشەکەم وتی کاکە تۆ پاسکیلەو هەیە ئەمەش پێشبڕکێیەکمان هەیە ئەگەر حەزەکرد وەرە بەشداری کە. باشە. ئیتر لە ڕێی ئەو برادەرەوانە بەشداری پێشبڕکێکەم کرد خۆشبەختانە تەقریبەن ماوەی دە ڕۆژێ بوو تەمرینم بۆ کرد نەتیجەیەکی زۆر زۆر باشیشم هێنا و دوایەوە کە پلەی دووەم بەدەستهێنا لە شاری سلێمانی لە پێشبڕکێ پاسکیلی شاخیە پێشبڕکێی کە کرایەوە لە شاری هەولێر بەڵێ. ئەوەیان بۆ بەشداریکردن بوو لە وڵاتانی عەرەبی کە بەداخەوە نەتیجەیەکی زۆر باشیشم هێنا یەکەم بووم بەڵام ئیتر هەڵەیە لە کاتەکە کرا چاکیانە کردیانم بە دووەم لەوێ لەسەر کات خواردنەکەی خۆم داواکردنی حەقی خۆم تۆزێ بوو بە مناقەشە بەڵام ئەو کاتە لە حەقی ئەوەی کە من داوای حەقی خۆم کرد و داوای مافی خۆم کرد لەوێ منیان بە دووەمەکە حساب نەکرد ئەوە بوو کە بڕیار بوو یەکەم و دووەم و سێیەم ببرێتە دەرەوەی وڵات بۆ پێشبڕکێی وڵاتانی عەرەبی لە وڵاتی تونس. قەرار بوو یەکەم و دووەم و سێیەم ببرێ، من نەبرام. یەکەم و سێیەم و چوارەمیان برد. تەنها لەسەر ئەوەی کە ئیتر ئەگینا ئەوە نەبوایە من بەشداری بتوڵەی وڵاتانی عەرەبیم ئەکرد کە لەو کاتەشا پاسکیلەکەی من گونجاوترین پاسکیل بوو بۆ چوونە دەرەوە. خۆشم ئەزموونم لە زۆربەیان باشتر بوو. خۆی هەر ئەوانەشە دەرفەتە کە تۆ بەڵام بتوانی ئیتر ئەوە بوو کە. هەنگاو بنێی بۆ ئەو پێشبڕکێ جیهانیانە. بەڵێ. بەڵام ئیتر زۆر جاریش ئەگەر ئەمە وەیەڵێ مافەکەیان خواردووە بە هیوای ئەوەی بەداخەوە. بەردەوام بی خۆت بۆی کە بتوانی زیاتر لە کێبڕکێکانا بەشدار بیت بەڵام گرنگیشە کە خۆت گرنگی بە ئەوە بەی پەیوەندیەکان لەگەڵ کۆمەڵە یاریزان هەیە ئیتر لە یاریزانی عێراق بێت بۆ نمونە لە خواروی عێراق بێ یاخود کەسەکان بدۆزیتەوە پەیوەندیان لەگەڵا دروست کەی بۆی کە بەشداری بکەی چونکە بەڕاستی بەدەستهێنانی جارێک نازناوێک لە وڵاتە عەرەبیەکان و یاخود دەرەوەی وڵات بۆ وڵاتانی ئەوروپا بۆ تۆ دەرفەتی زیاتر ئەڕەخسێنێ کە بەشداری کۆمەڵێ لە پێشبڕکێکانی کە بکەیت باسی شاخەکانمان بۆ بکە ئەوەی کە چویت بە تایبەتی ئەمانەی شاری سلێمانی یان خۆی. چواردەوری کە چوی بە پاسکیلەوە لێی هاتویتە خوارەوە. بەڵێ پێش ئەوەی باسی پاسکیلەکەم پاسکیلی شاخەوانی ئەم شاخانەی لای خۆمان کە پیا هاتوومەتە خوارەوانێ حەزەکەم شتێک بڵێم لەسەر پاسکیلی شاخی ئێمە یاریزانەکان خۆمان لە نێوان خۆمانا پەیوەندیەکی زۆر باشمان هەیە هەموومان وەکو برا واین یانی هاوڕێ نین وەکو برا واین بەڵام ئیتر ئەوەیە کە جیاوازیەکە دروستەکە ئەوانەن کە پێشبڕکێکان بەڕێوەبەن یان بتوڵەکان بەڕێوانێ بن و ئەگەر بتوڵێکیش بکرێت لە دەرەوەی وڵات ئیتر وڵاتانی عەرەبی بێ یاخود وڵاتی ئێران بێت. یاریزانەکانی ئێمە توانای ئەوەیان هەیە نەتیجە بێنن، بەڵام بە حوکمی ئەوەی لایەنی پەیوەندیدار هیچ ئاوڕێک لەم وەرزشە نایەتەوانێ، شوێنێکی تایبەتمان نییە بە پاسکیلی شاخەوانی کە بتوانین ئاستی خۆمانی تیا بەرز کەینەوانێ، چونکە ئێمە بمانەوێ و نەمانەوێت وڵاتانی کە دراوسێ یان وڵاتانی عەرەب لە پاسکیلی شاخەوانیان لە پێش ئێمەوەن. ئێمە ڕێگەیەکی تایبەتمان نییە، هاندانێکی تایبەتمان نییە. یەعنی دوو جار بەشداری کراوە لە پێشبڕکێی وڵاتە عەرەبیەکانا هیچ نەتیجەیەک نەبوو، هیچ نەتیجەیەکی وا نەبوو. بۆ؟ لەبەرئەوەی کە یاریزانەکانی ئێمە هیچ ئەزموونێکی ئەو ڕێگایانەیان نەبووە. ڕێگەیەکی وایان تاقی نەکردۆتەوانێ نەیانتوانیوە ئیسفادە لەوە بکەن کە چونەتە دەرەوەی وڵات نەتیجەیەکی باش بێنن تیایدا. بەداخەوە ئیشەڵا کە زیاتر گرنگی پێ درێت بەوەی کە گەنجانێکی خاوەن بەهرە وەکو بەڕێزت ئیشەڵا دەرفەتیان بۆ بڕەخسێت بۆی کە تواناکانی خۆیان بسەلمێنن جا ئێستا لەگەڵ قسەکانی بەڕێزتا ئێمە لە ڕێگەی وێنەکانەوە کە خۆت تۆمارت کردووە هاوبەش بووین لەگەڵ ئەو چێژەی کە وەرت گرتووە و پێمان بڵێ ئەو شوێنانەی کە ئەبێ بڕۆن چۆن دەستنیشانی ئەکەن ئایا ئەبێ تایبەتمەندیەکی هەبێت بۆ ئەوەی کە ئێوە گەشتەکەتانی بۆ ساز بکەن؟ خۆی پێش هەموو شتێک ئەو شوێنەی کە ئێمە دیاری ئەکەین وەکو وتم ئەمەم پاسکیلە بەس تایبەتە بە هاتنە خوارەوە هی لێخوڕین نیە لە شوێنی تەختە ئەبێ شوێنێک بێت بۆ نمونە کە ئێمە بچین بۆی ڕێی سەیارەی هەبێ بۆ نمونە تا بەرزیکی شاخەکە توانین نزیکی بکەینەوانێ چونکە ئەمانە کێشیان زۆرە خۆشمان شتمان پێ بێ گرفتمان بۆ دروست ئەکات تا سەر شاخەکە یانی ئەبێ شوێنێک بێت ڕێی هەبێ ئێمە خۆمان هیچ نەبێ بتوانین بە لێخوڕینیش بێ بگەینەوە سەرەوانێ بۆی دوایی لە هاتنە خوارەوەیا چێژێکی تایبەتی هەبێ وە ئەبێت ئەو ڕێگایانە هیچ نەبێت تولە ڕێی تیا بێت تولە ڕێی تیا بێت ئیتر بۆ ئەم پاسیلە کێشەی نیە تیای بێ یان تیای نەبێت بەڵام ئێمە زیاتر شوێنە سەختەکان هەڵەبژێرین. ئەوە کوێیە ئەو شوێنەی ئێستای بینین ئێمە لە دیمەنەکان؟ ئەوە مەنتیقەی باڵەکایەتیە. باشە. خەرەندی ڕەواندزە لە ڕەواندزە بەڵام و پێڵێن خەرەند بەرامبەر ڕەواندزە شوێنێکی زۆر تایبەتە و یعنی چەند ڕێگەیەکی زۆر زۆر تایبەتی تیا یعنی کە پاسکیل سوار ئەتوانێت چێژێکی تایبەتی لێ ئەم بەری خەرەندەکەیە؟ ئەم بەری خەرەندەکەی بەڵێ ئەو ئەو بەرامبەر ڕەواندزە ڕێک بەڵێ بەڵێ زانم بەرامبەر ڕەواندزە بەڵام ناو ماڵەکانە نییە ئەم بەرێتی. وەڵا دیمەنەکان زۆر زۆر جوانە کاکە ئێوە هەم بەدوای شوێنێکا ئەگەڕن بۆ وەرزشەکەی خۆتان گونجاو بێت هەم جوانی هەم سروشتەکەشی تیا جوانی بێت. سروشتیش نیشانی ئەو کەسانە بین کە لە ڕێگەی ئەو تۆڕە کۆمەڵاتیانەی ئێمە بڵاوی ئەکەینەوە ئەو کاونتانەی بڵاوی ئەکەینەوانێ سروشتی جوانی کوردستان نیشان بین ئەوەش باشە ناوچەی وا پێنجوێنە لە هەیە گۆڕێ. بۆ شوێنەکان هەندێک جار پێویستان پێ بێت لەگەڵ چاوساخێکا بڕۆن یان لەگەڵ هەنێ کەسا کە لە ئەم با بڵێین ناسینی شوێنە خۆشەکان باشن ڕێنماییەکیان وەرگرن؟ بەڵێ بە دڵنیایەوە وەکو پێشتر وتم ئێمە زۆربەی یاریزانەکان لەگەڵ یەکتریا کە وەکو برا واین هەر هاوڕێ نین لە یەک شاریشا نین لە زۆربەی شارەکانا ئێمە بەیەکەوەین ئێستا بۆ نمونە ئەوانەی ڕەواندز دوو هاوڕێی زۆر خۆشەویستمی لێیە ئەوان شارەزای مەنتیقەی خۆیانن یانی ئەو شوێنانی کە لەو مەنتیقەی هەڵێبژێرن ئەوان هەڵێبژێرن و شارەزان لە ڕێگەی کاتە لە ئەوانە ناوچە دۆزینەوە جیاوازەکان ئەبێ چینە هاوڕێت هەبێ. ناوچەیەکی جیاواز بە تاکید وەکو بەڕێزتان وتان ئەبێ کەسێکی چاوساغمان لەگەڵا بێت بۆی ئێمە بتوانین لە ڕێگەیەکەوانێ بڕۆین ئیسفادەی لێ بکەین یان هەنێ تخوا جار با سەیرێکی ئەم دیمەنە کەین کاک شکارەما زۆر زۆر گرنگە لەگەڵ ئەوەی وا چنۆ ناوچە سروشت تێکەڵی سروشت ئەبن هەست کۆمەڵێ قوتوو پیسی کۆئەکەنەوە لەوێ ئەمانەش لەگەڵ خۆتان ئەیەننەوە کە ئەیڕۆن بۆ شوێنانە؟ ئێستا ئەمە گۆمی فێڵاوە لە باڵەکایەتی کە تەقریبەن ئەوە سێ ساڵە گەشتیارێکی زۆر زۆر ڕووی تێکا هەم لە کورد هەم لە غەیری کورد وەکو عەرەب و نەتەوەکانی تر بەڵام ئەوەی جێگەی داخە خەڵک هیچ هەست بە پرسیارێتی ناکا بەرامبەر بە ژینگەی خۆی. بەداخەوە. ئەو هەموو شتە بە قورسی ئەیەنێ لەگەڵ خوا یانی ئەو هەموو خواردنە بە پڕی ئەهێنێ سەرێ خا بەو شاخە ئەیەنێتە سەرەوانێ سێسە مەتر چوارسە مەتر جاری وایە دوو ڕۆژ ئەمێنێتەوانێ ڕۆژێک ئەمێنێتەوە سێ ڕۆژ ئەمێنێتەوانێ خۆشترین جەو وەرەگرێ چەندین ڕەسم و ڤیدۆ ئەگرێ بۆ یادگاری بەڵام یانی تاقەتی ئەوەی نیە ئەو شتانە بە بەتاڵی بەرێتەوانێ یان ئەو شوێنەی کە خۆی چێژی لێ وەرگرتووە خۆشی تیا بینیوە دوای خۆی پاکی کاتەوانێ بۆی کەسی بەرامبەر کە لە دوای ئەوه ئیسفادەی لێ بکا یانی ئەوە هەر هێناوێتی خواردنەکەی هێناوە لەویا بڵاوی کردووەتەوانێ یانی لەسەر ئەو بەداخەوە. شاخە تۆ چووی برنج و فاسۆلیا دوو مەنجەڵە فڕێیاوە چ ئیسفادەیەکی هەیە لەوە یانی ڕاستە. چەندین شوێنی خۆشە بۆ ئێمە ویستوومانە کەمپینی لێ بکەین بۆ نموونە ئەو شوێنە لەبەر بۆنی ئەو خواردنانەی کە فڕێیان ناوە نەمانتوانی لێیا بین چوین دوور کەوتوینەتەوانێ یان ئەو بەڕێزانەی کە لەو شوێنەیا بوون هەر زۆربەی شتیان بەجێ هێشتبوو لەگەڵ خۆیانا کە پێویستیان پێی بووە هەر بەکاریان نێناوە تاقەتیان نەبوو بیبەنەوە خوارەوانێ بەجێیان هێشتووە. بەداخەوە یانی ئەگەر بەم شێوەیە مامەڵە بکرێت لەگەڵ ئەم شوێنانە لەوانەیە فەترەیەکی ئەوەنەشی درێژخایەن نەبێت ئەو جوانیە نامێنێت و ئەچێتە ژێر کاریگەری ئەو بێ بەزەیی جا بوونە سەحەر لەگەڵ تۆ سەیری کە شوێنەکانا. چەند سروشتێکی جوانە. هەموو چیاکان بە بەفرە تەئکید. خوارەوە ژینگەیەکی غەدرێکی بەهاری زۆرە جوان یانی تۆ ئەم هەموو کیلۆیە لەگەڵ خۆتا بێی وەڵاهی دوایی نابێ بە یەک کیلۆ لەگەڵ خۆتا بیەنەرەوە کە خواردنەکانە خۆی تەواو بی بەڕاستی هەموو یەک زەرفیەوێ لەگەڵ خۆتا بیەنەرەوە خۆ ئێستا کەسیش بە پێ ناڕوا خۆی ئوتومبێلەکەی لەگەڵ خۆیا نێ. کێشەی تاکی ئێمە تاکی کورد ئەوەیە هیچ هەست بە برسیارەتی ناکا هەم لە شاخا هەم لە ناو شاریشا هەر هەرچیەکی بەر دەست کەوێ هەر شتێ بخوا فڕێیە ئەڵێ کوڕە خۆی من نییە خۆ من پاکی ناکەمەوانێ یان بۆ نمونە کەی کەی مۆزوع بەڵام هەر هەمان ئەو کەسێک کە ئەو هەڵوێسان وێنە لە وڵاتی خۆیان لە شاری خۆیان ئیتر لە دێی خۆیان بێ لە گوندی خۆیان بێ یا لە هەر شوێنێکی ترا بێ بچێتە دەرەوەی وڵات وا نییە یانی باوەڕکە جاری وا هەیە 20 دەقە دەبێ بە دەستیەوە گرێ بۆی تەنەکە خۆڵێت ببینێ تێی بکا یانی بۆ دەرەوەی وڵات زۆربەی هەرە زۆری تاکی ئێمە هیچ کێشەی نییە. ئینجا زۆریش بە جوانی دێنەوە باسیەکەن ئەڵێن لەوێ دەبێک نەتتوانی بەڵێ فەریا هەر لەسەر جادە خۆشیان نەتوەدرێ خۆشیان بەڵام خۆشمان تەسویر ئەکەن و لەناو بڵاویەکەنەوانێ ئەڵێ خۆیان تا بەو شێوەیە. ناتوانین جگەرەش فڕێ بەین جا چ بکا بۆی دەبێ ئاو یان ئاو بچیتە مومە سەیرانێ شوێنێ پاشەڕۆ لەگەڵ خۆتا بەریت و بەجی بێڵیت. ئەو هەموو لەوانەیە شتانە دەبۆ دوای خۆ بەجێ قوتوەکانی رە بێڵن. فەرقی هەبێ لەگەڵ سەحەر بەداخەوە. بە هیوای ئەوەی کە هەموومان هۆشیاریمان هەبێت چونکە بەڕاستی پیسکردنی ژینگە پیسبوونی خۆمانە بەڕاستی نە دوایی بە هەموو تەئکید. گرفتەکە و نەخۆشیەکان بۆ خۆمان دروست دەکات بێینە سەر ئەوەی کە با بزانین ئەم پاسکیلانە ئەگەر حەزمان لێی بێت توانین بیکڕین کاک شکار نرخیان چەنە؟ وەڵایی ئەمانە وەکو وتم بڕاندی زۆر زۆر تایبەتن باشە. بە تایبەتی کە ئەمەیان ئەمەیان تۆزێ نرخەکەی گرانە ئەگەر تۆ بە تازەیی بیکڕی ئەمە مۆدێلی 2019 یە بەڵێ. بە پێی مواسەفات هەر وەکو سەیارە بە پێی مواسەفات و ئەو پارچانەی کە لەسەرێتی نرخ ئەگۆڕێت یەعنی نرخی ئەم پاسیلە دیاریکراو نییە هەر هەمان جۆر هەمان شکڵ هەمان دیزاین هەیەتی هەرزانتر هەیەتی گرانتر ئەکەوێتەوە سەر ئەو پارچانەی کە تیایا بەکار هاتووە. ئێستا ئەمەی تۆ هەمووی تیایە؟ ئێستا ئەوەی من مواسەفاتی زۆر زۆر باشە ئەمە هەرچەندە ئی منیش نییە هی هاوڕێیەکمە هێناومە باشە. مواسەفاتەکانی زۆر زۆر بەرزن کە دەبڵەکانی هەوان لەسەر سوکانەوانە قفڵەکەی ئەکرێتەوە دائەخرێتەوانێ دەبڵی ناوەڕاستی هەیە کە دانەیەکیان هەوایە دانەیەکیان غازە دەبڵێکی تری هەیە بە هەمان شێوە یارمەتی ئەو دوو دەبڵەی ناوەڕاست هەیە بۆ لە کاتی سەرکێشی و هاتنە خوارەوە یان باز یان jump و ئەو پارچانەی کە تیایا بەکار هاتووە groupset ی بڕاندە بەناوبانگەکانن بەڵێ. یەعنی پارچەی زۆر ئۆرجیناڵی بۆ بەکار هاتووە بۆیە نرخەکانیان گران کردووە نرخیشی ئەمانە لە 6000 پاوەنەوانێ دەست پێ ئەکەن هەتاوەکو تەقریبی 9000 پاوەن ئەلم ئەلم بڕاندە و لەم جۆرە ینا زیاتریش هەیە و زۆر کەمتریش هەیە. 6000 بۆ 9000 هەر بۆ ئەو 2019 یا 2023 کەی؟ بۆ 19. بۆ 19. بۆ ئەو 19 یانی ئەو لەو ساڵەیا کە دروست کراوە نرخەکەی ئەوە بووە تەقریبەن نرخی تازەی 75 وەرەقە بۆ 80 وەرەقەیە بەم مواسەفاتە. لە 2019 کە کڕراوە. باشە وەکو دوا پرسیاری من لە بەڕێزت کەسێک ویستی ببێت بە یاریزانێکی پاسکیل سواری ئەبێ چ وەرزشێکی تریشی لەگەڵا بکات چون پێم وابێ بێ ماسولکەیەکی بەهێزیشی هەبێ وایە هەر وەکو خۆت چ وەرزشێکی تر ئەکەی تەنیا هەر پاسکیل سواریەکە بەسە دروست ئەنجامی بەی یان ئەبێ بە دەمیەوە بۆ نمونە هۆڵی لەشجوانی بچیت ئەمانەشی پێویستە. خۆی تۆ ئەگەر خۆ یەکلایی بکەیتەوانێ بۆ پاسکیل بۆ پاسکیل سواری ئەبێت چەند شتێک هەیە بیکەیت بۆی توانای خۆت پێ بەرز کەیتەوە هەر تەمرین کردن نییە هەر ڕاهێنان نییە لەسەر جادە ڕێکردنەوەی سیستەمی خۆراکتە ڕێکردنەوەی سیستەمی خەوە ئیسراحەتکردنە نان خواردنە پرۆتینەکان میوە و هەروەها ئەگەر تۆ بتوانی مەجالیشت هەبێ بچی بۆ قاعە یاری بکەی لەگەڵیا زۆر زۆر ئیسفادەی لێ ئەکەی. دەستەکانت خۆش بێ دەستی سپاس ئێوەش بۆ خۆش بێ زۆر ئامادەبوونێ سپاس بەهیوای سەرکەوتن بەهیوای ئەوەی کە هەنگاوی باشتر بنێیمن بۆ پێشبڕکێکان کە بچیتە دەرەوە تاوەکو بەشدار بی وە شاخەوانیش بە پاسکیل چێژێکی تایبەتی هەیە بەهیوای ئەوەی کە بەتاکید. ئەم چێژە کە لای تۆ هەیە بتوانی بەردەوام بی لەگەڵیا و و وەرزشێکیشە بۆ خۆی کە هەم سوودیشی هەبێ بۆ خۆت. دووبارە سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ زۆر زۆر ئێوەش. بەخێر ئەگەر بێی. وەکوو دوا قسە تێبینی بەڵێ. بچووکم هەیە ئەگەر بکرێت لایەنە پەیوەندیدارەکان گوێیان لێ بێ بیبینن هەنێک شوێن هەیە لە سلێمانییە بۆ نموونە وەکوو پارکی ئازادی یان باخی گشتی یان هەواری شار یانی هەنێ جار تۆ ئەتوێکە بە پاسیلەکەوە بڕۆیتە ژوورەوانێ نایەڵن ئەو کەسانەی کە لەوێن یانی من زۆر زۆرم پێ سەیرە پاسیلەکە بێت چ زەرەرێکی هەبێ بۆ باخێک حەقە لایەنی پەیوەندیدار وەکو ئەوەی کە هەنێ شت هەیە نایکا بۆ پاسکیل ڕێگریش نەکا لەوەی کە بۆ نمونە خەڵک بێ و پاسکیل بەکاربێنێ یان بۆ نمونە ئێمە جادەی سلێمانی تاسڵوجە کە نزیکی مەترێ بۆ مەتر و نیوە قەراغی شۆسەکە خەت هێڵێک کێشراوە بۆ سەیارە وەستان قەیچێکە با ئەوە بکرێ بە هێڵی پاسکیل بۆی خەڵک زیاتر تەرجیع بێت بتوانێت پاسکیل لێ بخوڕێ هیوادارم لایەنی پەیوەندیدار بیر لەوانە بکاتەوانێ و نەبێ بە کێشە گەر پاسکیل سوارێ بێ بچێتە ناو ئەو پارکانەوانێ ڕاستە. لە ناو ژینگەیەکی جوانتر و هەوایەکی پاکترا پاسکیل بەکار بێنێت بە یان هیواین پاسکیل سواری بە بکات هیواین زۆر سوپاس دەسەکانت بۆ خۆش ئێوەش. بێ زۆر بەخێر بێی.